سەرانی بەڕێز ئەو کاتتان باش لە گفتوگوی ڕۆژنامەنووسی ئەمجارەدا دەمانەوەی باسی ڕەوشی تێکهەڵچووی عێراق بکەین. بەڕاستی وەزعێکی ئاڵۆز لە عێراق هاتووتە پێشەوە، بێگومان ڕەنگدانەوەشی لەسەر هەرێمی کوردستان هەبووە و دەبێتیش لە داهاتوودا. هەڵمەتێکە زیاتر بە خوامەدەکاریەکی پێشوەختە ناو دەبرێت بۆ هەڵبژاردنەکان بە یاسای پڕکردنەوەی قەرزیش، یاسای پڕکردنەوەی پاشە کورتێنانیش و ئەوەی کە حکوومەتی عراقی بتوانی قەرز بکا بۆ ئەوەی موچەکانی ئەمساڵ دابین بکا بۆ فەرمانبەران کە لەوێژدا هەرێمی کوردستان بێبەش کرا. بەداخەوە ئەو ئەمجارە کاگعارف قوربانیمان لەگەڵ نییە بەهۆی ئەوەی کە نەخۆشە، هیوای سەلامەتی بۆ دەخوازین. بەڵام لە سلێمانیەوە دوو ڕۆژنامەوانی زۆر باشمان لەگەڵە، کاک یاسین تەها و هەروە کاک ئەنوەر حوسێن. زۆر زۆر بەخێر بێن، زۆر سپاسدانەکەین کە لەگەڵمانەیە، و هەروەها لە کۆڕینڤانی زۆر باش کاک هەڵمەت. زۆر زۆر بەخێر بێ کاک هەڵمەت غەریب. بەڕاستی دۆخەکەی عێراق نەکەر ئاڵۆز بووە، بەڵکو زۆریش خوێناوی بووە کە 85 کەس لە ناسریە لەلایەن لاینگران و چالاکبانانی لاینێکی دیکەەوە یان ڕەوتێکی دیکەی گەورە لە عێراق بکوژرێ و دەوڵەتیش بێدەنگ بێ و حکوومەتیش بێدەنگ بێ، بەڵکو هەندێک لە هێزە ئەمنیەکان بەڵکو بەشداریش بن لەو خوێڕشتنەی خەڵکیدا. ئەمە و بەو ژمارە زۆرە، ئەمە ینی ئاڵۆزیەکی زۆر گەورە لە عێراقدا نیشان دەدات. و هەروەها ئەوەی کە ئێستا دەیبینین کە پێش ئەوەی کە ئیدارەی تازەی دیموکراتەکان بێتە سەرکار، کە هەمیشە چاوی لە زۆرینە و هەمیشە چاوی لە دەنگ و هەڵبژاردنەکان و چاوی لە ناو شەقامەکانی وڵاتانە، ئەوانەی کە بۆی جێی سەر گرنگین موقتەدا سەدر لێستاوە، دەیەوێ ئەوە نیشان بدات کە شەقامی عێراقی لەگەڵە. وە لەگەڵەوەشدا کە بەو شێوێ هاتۆتە پێشەوە کە دەیەوێ 100 کورسی پەرلەمان و سەرۆک وەزیرانی داهاتوو لە مقتدا لە ڕەوتەکەی خۆی بن، ڕەوتی سەدر، و هەروەها ئەوەشی ڕاگەیاندووە کە ئەو بەناوی خۆیەوە ئەم جارە دێتە ناو هەڵبژاردنەکانەوە بەناوێکی تازەترەوە، بەڵام بەناوێک کە خۆی ڕاگەیاندووە کە ئەو پشتیوانی دەکات و بە هەموو شێوێکیش لەگەڵی دەبێت. بە پێچەوانەی ئەوەی کە زۆر لە حیزبەکانی عێراق دەیانەوەی بە ناوی حیزبی تازەشەوە، وەکوەوەی کە حزبی نزیکی خۆیانەوە بەشدار بن لە هەڵبژاردنەکاندا، بە ناوی خۆپشاندەر و خەڵکی گەنج و چالاکبان و ئەمانەوە، بۆەوەی بتوانن دەنگی ئەملا و ئەملاش کۆ بکەنەوە بۆ خۆیان، و بتوانن هەر هیچ نەبی ئەو ژمارە کورسیانێکە هەیەنە کەمتری نەکەنەوە. ئەمە وای کردووە کە بەڕاستی لە ئێستاوە جۆڵەیەکی زۆر بکەوێتە ناو حیزبەکانی شیعە لە عێراقدا، و هەمووشیان هەوڵی ئەوە دەدەن کە بتوانن لە هەڵبژاردنی داهاتوودا لە بەشداری کردن حکوومەتدا و هەروە لە پێکهێنانی حکوومەتیشدا ڕۆلی سەرەکی بگێڕن. ئەمە دۆخێکی ئەو تۆ هێناوەتە پێشەوە کە تەنانەت هیچ داخوازیەکی حکوومەتی هەرێمی کوردستانی شتاوەکو ئێستا جواب نەدراتەوە، تەنانەت نامەیەکیش کە بۆ ئەوە نێردراوە، ئایا ئەوان هەموو چەند جارێکە کە بەڵێنی ئەوە دەدەن 320 ملیارەکە دەنێرن هەرێش نەبی ئەمساڵ بۆ هەرێمی کوردستان، تەنانەت ئەوەش وەڵام نەدراوەتەوە. بەڵام لەوانەیە چەندین بەڵێنی سەر تەلەفۆن و ئەوانە هەبوو بێ. بە شێوەیەکی گشتی ینی دۆخەکە لە عێراقدا کەوتوتە دۆخی هەڵبژاردنەوە، بەبێ ئەوەی کە پارەکەش ئامادە بێ، کۆمیسیۆنی هەڵبژاردن ئەو پارەی کە پێویستێتی ئێستا لەبەردەستی بێ بۆ هەڵبژاردن. ینی بابەتەکان زۆر دوور و درێژ و قوڵن لەو مژارەدا.
کاک حلمت اگه لای جناب تو دست پیب کم عراق استالا چو دوخیگ دا برو کیه دروا؟ کاک اکو امی هیا بطایبتی لجمعی را بردو و که مقتدا صدر اعلانی کرد بر رسمی که هولی وادا که سروکاتی خود سروک وزیرانی داد توی عراق و دست بینه وزوری نی کرسکانی پرلمان و دست بینه دوخی که شلقاوی دروس کردوه اصلا عملی سیاسی ها وای کردوه که براستی اصلا رولی دولت بطاعتی بزره لکه حکومتی عراقیش اصلا حکومتی که دستو پی سپیه ناتوانه لسر ارزی واقع هیچ تیب که بطایبتی بو حمایه کردنی متظاهرین اوانی که لگور پارکانی عراق هن ام نمایشی یا خودم خونه لمیجینی مقتدا صدر ببردوام لزور محطاتا ایداتا وجوه مانا کاکاکو خونی گورو و طموحاتی گوره هی لعملی سیاسی مقتدا صدر جاران پیشتر خولیای اوی بو که رولی هبه لدیاری کردنی مرجعی بالای دوای سید سیستانی و هرچند اشتا دزبرداری ام خولیای و ام خونه گورهی خوی نبوا بلام او هستی کرد رگری زورد گورتر لپیشیتی لمسالی گیشن با او مکانتا استا دیوه وکو منقضه شی سیاسی بو آینده عراق خوی ویناب که لبرده چاوی عراقی کانا من پیم وایا ام نمایش سیاسی که ام دو سی روژه بطایبتی دستی دعوته روتی صدر یعن مقتدا صدر ناگهانیت بو خونه خوی که دوی دواجار عملی سیاسی در عراق لسردستی او بیناب کرده و لالجار نکانی دهتوه لبر یک شد که اکو مسئله خوین رجان و کجرانی خلق لگورپانکان و زور با عشقرا لبرچاوی کامیراتکان لبرچاوی دیان چالکوان خلق کجره یعنی او میلیش یعنی که استا پلاماری گورپانکان دن و پلاماری خیواتی خوبشان دران دن همو بریتین لو چکدار مجندانی یعن لانگره سرسختانی که مقتدا صدر لگور لعراق لهم پارزگا کانا دروسی کردوا فلبرو پیم وایا ام دوخی کپی گوتونه دان دوخی هلبجارنیشی مزبق ما خوی بو خودی خوی هلبجارنکیش که هلبجارنیشی نا طبیعی یکم اینجار لعراقی دوهی دوزار و پینجا گلی عراق پیش اوی بچه تناو هلبجارن یعنی پیش اوی خولی هلبجارنی پرلمان طوابی هلبجارنی کترکا لبینی دو قوسا امن هلبجارنی دهاتو یعن ششی 2021 با هنگاویش عملی نازانم که اگه کولا بر یک شد لوانه برزان لگل من علاوه خلاف یعن هبه بلام حقیقت اوه یعنی هلبجارنکانی عراق ارزیتی بو آمده نکره او یعنی لروی کمال پیداویستی هی بو هلبجارنکان هشتا هیچ استعداده که تیدانیه ام گرنگترین خالک که من پیم وایا مقتدا صدر کوتا هلاوه لوی کسی باقی هلبجارنکان اعلان بکو مسئله دیعای هلبجار نکانو هولدان بو بده سینای کرسی اوه که هشتا پروسی لایکی پروسکا شللا که مسئله محکمه اتحادیه اشتا اوه یک لایی نکره آتو اشتا گرفت تکنیکی کانی کمیسونی بالای هلبجار نکان یک لایی نکره آتو یعنی اما جورگ لا اوه من پیاله یا خودتوانین بگین او قناعتی که پل پل کردن و هلپا کردن بو اوه که هلبجار نکان زوب کری و زورترین دسکو دی سیاسی بو لای خوی دارجه برای من شرط نیه با شوازه بکیه تو که صدر خونی پیو بینی و حالی بوده او گرفتی گورکانی بردم البجار نکه گرفتی تریش زور ها انشاءالله لگفتو که من هنده تیبینی هی خمارو باش که کسی اوی که استا مقتدا صدر دستی پی کردوه وکو اوی که هنده جاران والک ددره تو که دوی حتن سرکاری ترامپ و تنبونی تورم برانبر به ایران و همو اوانش که لگل ایران بون ماوه اک بو او مقتدا صدرو اوانی دیکش یعنی بشی جوله اکی او تویان نده کرد که ببیتا ماه اوی ببن جی سرنجی امریکا و لیدانی امریکاش و حتن پیشوی خوبشان دران و گنجانی که به اشکرائی دروش میانده لدجی مقتدا صدر و با اشکرهای مقتدا صدریان بخائین وصف کرد و با جوره هشی و پلاماری مقتدا صدر درا که کم جار بو یعنی شقامی عراقی با تایبتی نوی نوی عراقی دنگ حل بره برانبر کسی که وکو بوه تماشا دکره و استاش هیچ سیاسی که عراقی نتوانه لدوی مالکی هیچ به هیچ وک پلاماری مقتدا صدر بده
اما پیت وای دوای اوی که یعنی همو لایک دلنیا بو که بایدن سر کود اما جاره کت که اوی که دوی قوتی خوی پشان بداتو ل خوب شاندان ملیون یکان دا که بکل روژی هینی بینی من و بیان یکشی که روژی پیشتر و تی اما ربا مثلا اخلاق یکان و امانه نادین ربع الله هرشی کرده سر دو کچو برچاوی خلقی ترشقی اویان کردن پیت وایا او نمایشی که سیاسی بر لدست بکردنی سی باقی حلو جارنه یعن محاوله که دیکه بو اوی که بەڕاستی هاوپەیمانیەک دروست کا بە زۆرترین بەش بۆ خۆیەوە. زۆر سوپاس کاکۆ. بێگومان خۆی ئەکرێ وا بخوێنرێتەوە کە ئێستا بایدن هاتووە سەدر ئەو جموجوڵانە کا. بەڵام دوو خاڵ هەیە، یەکەم هاوکێشەی هێز لە عێراقا لەرزۆکە، یعنی وەکو هەرێمی کوردستان ئێمە نابێ سەیری خوارەوە بکەین کە هەرێمی کوردستان تاپۆی سیاسیە لەسەر دوو لایەن، جەماوەریەن و سیاسیەن و لە زۆر ڕووی ترەوە. بەڵام لە بەغا ئەگەر سەیری کەی لە دوای 2003 ئەخیر جار کەسێک عادل عەبدولمەهدی و مستەفا کازمی کە دێنە سەر حکومڕانی هیچ ڕەسیدێکی پەرلەمانیان نییە، سفرا. بۆیە هەموو کەس ئەو خەون خولیایی هەیە کە بچێتە کورسی سەرۆکایەتی وەزیران، نەک تەنها نمایشی سیاسی بکاوە. ئەمە دنەی سەدرەدات کە بە تایبەت سەدر دەرفەتی هەیە، ڕێگریشی هەیە، دەرفەتی زۆر زۆرە بۆی بێ ئەلیپۆستی سەرۆکایەتی وەزیران وەرگرێ. لە هەمان کاتا ڕێگری گەورەشی زۆر زۆر هەیە، ئەمە بەشێکە لە هاندەرەکانی. دووەم، ئەم نمایشەی سەدر ئێستا دەستی پێ نەکردووە، یعنی ماوەیەک بەر ئێستا زۆر بە هێوری دوو پۆستی زۆر گرنگ لە ناو دەوڵەتی عێراقا کە مەسلەی بانقی مەرکەزیە یەکلایی بۆتەوە بۆ سەدریەکان، کە ئەوە عەسەبەی دارایی عێراق، نەک دار ئابووری، عەسەبەی مالیە و هەوڵی زۆر بۆ بەدەزێنانی کۆمپانیای سۆمۆ، یعنی کۆنتترۆلکردنی نەوت. خاڵێکی تر ملاحەزەیەک لەسەر ئەو قسەکانی جەناب، ڕەنگە سەدر پەلاماری خۆپشاندەرە شیرینیەکانی دابێ، یعنی هەتا ئەو کاتەی کە خۆپشاندەران و سەدرانی هەستێک کرد کە دامی ئەو ئەکەن یا دامی ئەجندەی ئەوەکەن، پشتیوانی سەدریان نەبوو. بەڵام ئەوەی کە نێوانەکەی تێکداوێسە بووە بە خوێن ڕشتن، خۆپشاندەران نەبوون کە لە سەدر هەڵگەڕێنەوە، بەڵکو ئەوە سەدر بوو خۆپشاندەرانی کوشت و دوایی زۆر بە وەقاحەت بڵێ لەبینی دوو قەوسە لە قەناتی شەرقیە دەرکەوتی ئەوە جەڕەت ئوذن بۆ، یعنی گوێڕاکێشان، یعنی گوێڕاکێشانەکە چییە؟ کوشتنە. حتا دایکی یەکێک لە کوشراوەکانە چێتە سەر گۆڕی باوکی سەدر و هاوارەکە و ئەگری ئەڵێ ئەمە گوێڕاکێشانەکە بوو کە من جەرگم سوتە. بۆیە سەدر ئێستا لە مەرحەلەیەکی ئینتیقالی ئەژی، ڕاگوزەری ئەژی لەوەی کە لەلایەک سیراعێکی خوێناوی قوڵی لەگەڵ بەشێک لەو قاعیدە بۆ دروست بووە کە جاران لەسەر ئەو ئەژمارەکرایالانی کە ماوپەیمان نزیکی ئەو بوون کە خۆپشاندەران، ئەمە لەلایەکی تر جەبەیەکی سیاسی قوڵی کردوێتەوە لەگەڵ هێزە شیعەکان، یعنی ناوبردنی سەدر، ئەگەری سەرکەوتنی، ئەگەری پێشەوە چوونی کابوسە بۆ مالیکی، یعنی خەونێکی ناخۆشە. پێشچوونی سەدر، بەدیاتنی خەونەکانی، کابوسە بۆ حەکیم. بۆ لەلایەکی تر بۆ هەموو هێزە ئێرانیە وەلایە قوحەکان، ئەوەی کە زۆر زۆر ئێرانین، هەم سەدر کارکتەرێکی مەقبول نییە. بۆیە لەگەڵ ئەوانەشا ئەم بەرەشا بە جۆرێ لە جۆرەکان لە کێشمەکێش و مەلبلانەیە، بەڵام کارتێکی سەرکەوتووی بەدەستەوە کە کارتی شارعەیەکی گوێڕایەڵ، کە ئەگەر سەدر ئێستا بڕیار با لەگەڵ ئیسرائیل ئاش بێتەوە، جمهورێکی وای هەیە کە لەسەر سەمع و تاعە بنیادنراوە، نەک لەسەر ڕەخنە و مناقەشە و منتق و عەقڵ و ئەوانە. و ئەوە پەیوەندیەکە بە میرات لە باوکی بۆی ماوەتەوە کە پەیوەندیەکی دەروێشێتیەوە، پەیوەندی مقەلید و سەییداوە، پەیوەندی حتا لە ئیتاعی سیاسیش بەدەر لە مەسەلە مەذهبیەکان، ئەمە یەک. دووەم، ئەو جمهورەی ئەو بەشمارە زۆرن بە تەجروبەی ئینتیخاباتەکانی پێشوو هیچ کاتێک جەماوەری سەدر لە ڕوبعی هەموو شیعەی عێراق کەمتر نەبووە، یعنی 50%. و لە ئینتیخاباتی پێشوو زۆر بە ئاسانی توانیەتی زۆرینە بەدەست بێنێەوە. ئەو قانون ئینتیخابی کە ئێستا دروست کراوە کە ڕەنگە ئەوانەی کە شارەزان دواتر لێ ورد بنەوە وەکو کراسێک دووراوە بە باڵای سەدرا، هیچ هێزێکی سیاسی شیعە جەماوەری
کۆمەڵ و گلێر یانی کۆمەڵ کۆمەڵی نییە وەک ئەوەی کە سەدر هەیەتی ئێستا بۆ نمونە جمهوری داوە پەرتەوازن لە محافظەکانە لە زۆر بازنا کانیان بە فیڕۆ ئەڕات ئەگەر بێت و هاوپەیمانێتی نەکەن بەڵام تۆ لە بەرامبەر مدینە سەدرای کە 3 ملیۆن کەسە بلکامل یەکلاییە بۆ موقتەدا سەدر کە ئەتوانێت کۆی کورسیەکانی باتەوە بۆیە ئەم قانونە ئینتیخابیە زائیدەن ئەو لەرزۆکی هاوکێشەی هێز لە عێراق ئەتوانێت دنەی خەونی ئەوە بدایانی کە سەدر بی لە پۆستی سەرۆکاتی وەزیران بکاتەوە و ئەمە لە علاویە واتۆ بۆ جەعفەری لەوە بۆ مالیکی لە داعوە دەستی داعوە ئەو وەختەی کە سەرۆکاتی وەزیران لە دەستی داعوە دەرچوو چووە لە عەبادی بە جۆرێک لە جۆرەکان کە داوەیەکی کاڵ بوو یعنی لە جەناحی حکومڕان دەسەڵاتدار نەبوو و دوایش کە هاتە لە عەبدولمەهدی زیاتر وەکو عەرەب ئەڵێ یعنی ئیسارەیشی ئیشتیهای هەموو لایەنێکی سیاسی ئەکاتەوە کە بەتایبەت تۆ میلیشیای سەرای سەلامت هەیە تۆ جەماوەرێکی زۆر زۆری دەنگدەرت هەیە لە شەڕی داعشا بەشداری لە نیشتیمان پەروەرێتی و ئەو خطابەی کە ئەنتیبعسیە خۆت بە خاوەن قوربانی ئەزانی و ئێستا چوویتە ناو بانقی مەرکەزی لە زۆر ڕووی ترەوە تۆ ئەم کارتانت هەیە کە مۆهە لە تەکبی بە سەرۆکاتی وەزیران تەبیعیە یعنی سەدرێش ئەو خەونەی هەبێ بەڵام نازام قسە بکەین لەسەر ڕێگریەکانیان ئێستا لە دەرفەتی دێنەسەری بەڵام ئەمە بێکێشە نییە زۆر ڕێگری تر هەن کە زۆر قۆڵن کە ڕێگرن لەوەی ئەمانە تەحویل بن بۆ پۆست بۆ پۆستی سەرۆکاتی وەزیران باشە دەچینە سەر ڕێگریەکان بێگومان دەبی باسی ئەوەش بکەین پەیوەندی یعنی دۆخی کورد چی لێ دێت ئەگەر سەدر هێشتا بەهێزتر بوو لە عێراقدا ئێستا ئەو هێزەی هەیە دۆخەکە دیارە کە بە شێوەیەکە ئەگەر بەهێزتر بوو چی لێ دێت اینجا کەمینەکان و ئەمانی دیکەش کاک ئەنوەر باسی ئەوە دەکرێت کە موقتەدا سەدر بە سیستانی وتووە لانگیری ئێمە بکەی و ئێمەش لانگیری ئێوە دەکەین بۆ ئەوەی کە مەددی ئێرانی و مەددی مرچایەتی ئێرانی لە عێراقدا زۆر زۆر فراوانتر نەبێت لەوەی کە هەیە و هەروەهاش ئەو کۆبوونەوەی کە مالیکی دوێنێ لەگەڵ عەمار حەکیم کردی و عەمار حەکیمیش ڕایگەیاند بوو کە هاوپەیمانیەکی فراوانی عێراقی دەکات بەوەی کە سونە و کوردیشی تێدا بەشدار بێ و هەروەهاش لەوەی کە ئێستا لە بەرامبەر هێزەکان یان لاینگرانی موقتەدا سەدردا لە ناسەریە و شوێنەکانی دیکە هێزەکانی پۆلیسی فیدرالی کە بریتین لە یعنی بەشی هەرە زۆریان بریتین لە هێزەکانی بەدری کۆن ئەمانە جۆرێک لە مناوەرەیەکی دیکەی سیاسینە لە بەرامبەری موقتەدا سەدردا کە دەکرێت و ئەوەی کە ئێستاش تێبینی دەکرێت موقتەدا سەدر چەند کەسێکی دیاری کردووە بۆ پەیوەندیە ناوخۆییەکان بۆ پەیوەندیەکانی دەرەوەی لەو دو سێ ڕۆژەی ڕابردوودا دەیەوێت پەیوەندی بکات لەگەڵ ئەمریکیەکان دەیەوێت پەیوەندی وەکو پێشتر لە هەموو هەڵبژاردنێکدا کە دەیکات لەگەڵ وڵاتانی عەرەبی لە کەنداودا دەیەوێت و پەیوەندیانەی درێژە پێ بدات کە هەموو جاروا بووە پارەکەی لەوان وەرگرتو و بەڵام لە نەتیجەکەدا هەم بەڕاستی لە ڕێی حزبوڵای لوبنانیەوە بێ لە ڕێی حەسەن نەسڕوڵاوە بێ یان هەر ڕێگەیەکی دیکەوە بوو بێ موقتەدا سەدر لە نەتیجەدا لە ئێران نزیک کەوتۆتەوە ئەم جارە چۆن ئەو هەوڵانەی موقتەدا سەدر دەبینی و لە بەرامبەریشدا مالیکی و عەمار حەکیم و هێزەکانی بەدر و ئەمانەی دیکە زۆر سپاس کاکۆ لە ڕاستیە ئەوە واقعیەتە کە ڕەوتی سەدر و موقتەدا سەدر هەژمونێکی گەورەیان هەیە لە عێراقا و تەئسیری زۆریان داناوە بەشێکی زۆر لە بە شەرعی یانە شەرعی لەسەر وتسامانی عێراق کۆکەنەوە و زۆر پۆپۆلیستانە لە زۆر لە کاتی هەڵبژاردنەکانە و لە کاتی پێویستیەکان و لێقەمانی خەڵکە مامەڵاکەن وەکو هێزی فریادڕاست خۆیان نیشانەدەن بەڵام لە واقعدا ئەوانە بەشێکی ئەساسین لەو قەتڵ و عامەی کە خەڵکی عێراق بەخۆیەوە بینیەوە بە تایبەتی سنیەکان
وبتايبتيش لشر داعش بناوي اويك امانه سر بداعش يا لنزيك داعش و لسنصالي رابردوشا بينيو مانا يعني كم خلشي سني لمنطقي صدرو لمركزي بغاماون ك للايان روتي صدرو مقتدى صدرو وقتلو عام نكرابن ونكشرابن ودن برندرابن ويستاش اويكا لناسري الرودا زيقال اويكا غاكو بنظري من ململاني شيعة وسنية بجوري كتر ولا همان كادا اسباي كلاوية اسباي العراق انتمايشي نية بو دولة نا بوليس نا اسايش نا هيز امنية كان هيس لمانا لبصرا وبو بغا وتاقا موصل امي زانه انتمايش يعني بو دولت لبرا ولا تشارشيوي راسه لا تشارشيوي دولت تاريخ راه بلا معنى انتمان بو ميليشيا وبو احزاب سياسي الشيعه ها يا هندي جار بو جروب مافيا كانش مثلا لو كان مانغي رابردو لدروازه سنوريا كان او كا بندري دوايوي كان دي ازراعاتي تشاكسازي كراوا مثلا دركوتو بشيكي زوري داهاتي او نقطه قمرجاني باشورنا ورست للان ام جروب ميليشيانا وبهدر درا ودسي بسراجرا وتنها ليش لو من كان مانغانا دواي الغوري ام ميليشيانا 4 مليار دينار تنها ليك مانغا ليك بن كاي قراوتو مقتدى صدريش لما باش بنظري من او بيوندي كا مقتدى صدر بنياز السيستاني دروستي كا سيستاني بوخوي كاغا كل ماوي دوار روخاني رجعي باسو هميش هولي داو كا كسايتي كي ميان روبي و هولي داو كلان سياسي عراقي كان باعشتي بيك بين وتنانت نشي ويستو كوبي مرجعيتي قم به لراستي سيستاني ويستاش بنظري من ناوي ناوي مثلا تايدي اوهم قتل عام او مخيان رشت نبكا كلا عراق الرودا بلا مقتدى صدر وكو جناب دوتت هولدا ام قميبكا و كارتي سيستاني بكار بيني ولا لا يكتري شوي مشاهديون لهو بجارنا كاني بيشوا مقتدى صدر باز لو اخرت 40 مليون دولار الى عربستان السعوديه ورغتبو بلاندو اي وكوتوتت بعدات ولا قال كوماري اسلامي ايران ريكي والحاصل كاكو العراق حتى عم لحظه لنوتو يكو كاورو داوني رواندا وبتابتي ل 2003 جروب سياسي الشيعه كان تا استا نانتواني وهيج كاميان لا معتدل يعني بو راديكال يعني بو جروبي مافيان وبو ميليشيا كان يعني نانتواني وخوان لجير هجمون وهيمني كوماري اسلامي ايران دربكن يعني بجوره لجوره كان هميان وابستجيان هي وبابنديان هي يا بمرجعيته ويا بس باي باس دارانه ويا ببرجوندي كان ايران ولا منطقه هي هربويا ابينين من الملاني كان ايران وامريكا العراق لسدست الشيعة كان بريواته مثلا دي قد بل لو من الملاني يعني نيوان امريكا و ايران دا هميشا نفوذ وهيمنه وهجموني ايران بس سي تاريخ دو ورداو كان بخواست ايران باش تشونه بيش يعني كم جار هيا كمثلا ايران رولي نبو بلداناني سرق وزيران ولا كتلي بيكيناني كتلي زورينا ولا بوزد حساسا كان وتناند لويك وكوتم لشر دعشا باكر نوين منطقة السنية كان لديالو تكريتا وتاقاتا شنغال وشرقات ومصلش بشيكي زوري ويران بو منطقة السنية كان كا اوانا زجل ويكا ناوچي سن نشين بولا مشان لهمان كاتا تيپريني ناوچي هجموني هلال الشعب لتاران وبكر معشان بو ديالا بو تكريت بو شرقات بو شنغال تاغات موصلو تا بريتو روج اوا وسوريا وحزب الله ايران ام منطقه بو گرنگ چي امكاري كردو او قتل عام السنيه كان شيعة كان كردو يعني جروبا كان مقتدى صدر وحزب الله وجور اجور باش از جور اجور كردو يعني وتا يستاش ام هجموني هلال الشيء ام خطف هارز راوة هربوية دي قد بي لو برياراني كحكومة عراقي ديارة باقا داري امريكي كان الشنغال چول بكري لهم هزا كاني تر اقا دي قد بي هزا الشيء كان نيقرانن وحشد شعبي
لەگەڵ هێزەکانی یەپەشە تەنسیقیان هەیە بە پێچوانەوە کە حکوومەتەکەی کازمی و حکوومەتی عێراقی پێی وایەکە و منتخەبێ چۆ بکرێت لەو منتخانە لەو ناوچانە هیچ هێزێکی چەکداری لێ نەمێ نزیکە لە پۆلیسی فیدرالی دیقەت بە لێرە پارادۆکسێکەیە پارادۆکسەکە ەیە کە هەشتی شابی لەگەڵ یەپەشە هاوپەیمانێتی یەکەن بۆی کە بمێننەوە بە پێچوانەوە کازمی تەییدی سیاسەتەکانی ئەمریکاکە و پێچوانەوە کورد هەشتی شابی تەییدی سیاسەتی ئێرانەکە هەشتی شنگاڵ چۆن نەکرێت بۆیە بە نەزەری من مقتەدا سەدر لە هەر حاڵدا هێشتا یەکێکە لە هێزە سەرەکیەکان بەڵام پێم وانییە لەم هەڵبژارنانەی داهاتوو کە دێ ئەو هەژمون و هەیمەنی بمێنێت لەلایەکەوەی کە وەکو وتم پۆپۆلیستانە دیفاعی لە خۆپیشاندەرەکانی عێراقە کرد بەڵام دەرکەوت کە لە دوێنێ پێرێ چی کردووە چەنە خەڵتێکە کوژێ و لە هەمان کاتیشا دەرکەوتووە کە بۆ خەڵکی شیعە دەرکەوتووە کە مقتەدا سەدر و ڕەوتەکەی بەشێکن لەو ڕاوڕوت و مافیایی و سەرانە ساندن و کوشتن و قەتڵ و عامەی کە لە عێراقا هەیە و ناشتوانن هیچ لە وەزع و بارودۆخی خەڵک بگۆڕن خۆ ئەو دەیان هەزار سەدان هەزار کەسێک کە هاتبوونە سەر شەقامەکان لە بەغدا خۆپیشاندەران خۆمانە هەموو شیعان خۆمانە بەشێکی کە پێشتر تەییدی مقتەدا سەدر ڕەو سەدریانە کرد بەڵام بە ئاشکرا لە خۆ نیشاندانەکان ئەوەیان ڕاگەیان کە مقتەدا سەدر نوێنەرایەتی ئەوان ناکات بۆیە بە نەزەری من گرفتەکەوەیە کە حکومەتی عێراقی کاگاکە حکومەتێکی ناهۆمۆجین حکومەتێکی مۆزاییک حکومەتێکە یەکگرتوونیە و بە نەزەری من هەڵبژارنەکانی حوزەیرانی داهاتووش ئەگەر بەڕێوە بچێ ناتوانێت ڕەوشی عێراق سەقامگیر بکات و ناتوانێت ئەم مەترسیانەی مقتەدا سەدر و ئەم هەڕەشە و ئەم نائارامیانەی خۆی و گرووپەکانی کە دروستیان کردووە بڕێوێنێتەوە چونکە حکومەتی کازمی لە هەر حاڵدا کە لیستیشی هەبێ پەنجا کورسیش بێنێ هێشتا ناتوانێت عێراق بەرەو سەقامگیر و ئارایی بڕوە بۆیە بە نەزەری من هەڵبژارنەکانی عێراق ناتوانێت شتێکی مۆعجیزە ئاسا لە عێراقا بخوڵکێنێ ناتوانێت دیموکراسی تەقوێکە ناتوانێت وەزع و گوزەران و ژیانی خەڵک باش بکا و ناتوانێت ئەم مەترسیانەی کە ئەم گروپە میلیشیانە لە عێراق دروستیان کردووە ناتوانێت هیچ لە وەزعی خەڵک بگۆڕێ و بەداخەوە تا دێت لە ئەنگرانی شیعی ئەم هێزە سیاسی شیعانە نیگەرانە بن لەم هێزانە و لەو دەستی وەردانانەی کە تەنانەت ئێران و ئەمریکا ژیکەن کاک هەڵمەت ئەوەی کە ئێمە ئێستا دەیبینین هەموو کەس باس دەکا کە مقتەدا سەدر خەڵک دەکوژێ و خەڵکی مەدەنی بێچەک خۆپیشاندەر چالاکبان و ئەوانە دەکوژێ بەڵام حکوومەت بێدەنگە دام و دەستگا دەوڵەتیەکانی عراقەوانی سەروەری عێراق دەنوێنن لە هەموو لایەنەکانەوە سەرۆکاتی کۆمار سەرۆکاتی وەزیران پەرلەمان ئەمانە هەموویان بێدەنگن یعنی چەند بەیاننامەیەک لە چەند حزبێکەوە ئەوانەی تر بێدەنگن ئەمە نیشانەیەوە نییە کە مقتەدا سەدر بەرەو فراوانبوونێکی گەورەتر دەڕوان بەزەلم کە یاسین باسیەوەی کرد کە مقتەدا سەدر بەهێز بووە و ئەم یاسای هەڵبژاردنی تازەیە و ئەم بارودۆخەش کە هاتۆتە پێشەوە لەوانەیە بەهێزتریشی بکردن و بەتایبەتیش کە دوو سەرۆک وەزیری ڕابردوو بەبێ ڕەزامەندی مقتەدا سەدر نەدەتوانێت دابنرێن بەڕاستی و ئێستاش مستەفا کازمی هەر بەتەمای ئەوەیە پەیوەندیەکەی خۆی بە شێوەیەک ڕابگرێت لەگەڵی کە لە جاری داهاتوشدا بە پشتیوانی مقتەدا سەدر ببێتەوە بە سەرۆک وەزیران ئەمە پێت وایە بەو شێوەیە زۆر ئاستەنگی لە پێشن بۆ ئەوی بتوانێت بەڕاستی هێزە سیاسیەکەی خۆی فراوانتر بکە کە بێگومان ئەو هێزە سیاسیەکە فراوان دەکا هەمیشە لە کابینەکانی پێشووتردا بینیمان کە هەمیشە پۆستە داراییەکانی دەویستن و هەمیشەش ئەوانەی دەستکەوتوە تەوان کاکا کۆ شتێکی حەزەکەم ئەو بڵێم من بە حکومی تەخەسوسەکەم کە قانونی دەستوریم و شارەزایەک تا ڕادەیەکیم تەوازە لە مەسەلەی ئینتخابات ئەو ململانیانی کە هەبوون لە ناو پەرلەمانی عێراقا دەربارەی تەوزیعی دەوایری ئینتخابی کاکاکۆ سێ تەقریبەن سێ تەوەجوهی جیاوازە بوو هەرێکێک لەو تەوەجوهانە ڕابەرایەتی ئەکرا لەلایەن هێزێکی سیاسی گروپێکی سیاسی جا چ ئەتنی بیان قومی بیان سیاسی بێ بەڵام
مقتدى صدر رابرایتی او روتی کر او توجهی کر که پیویسه تقسیمی دوائر انتخابی بکری ورد بکری تو ایش تا لحرسی محافظاتشا اما روتی صدر وای بو هاولاتیانو بو خلقی عراق بگشتی و دستبجیری سیاسی لعراق اوینا کر که اما فعلا اما تمثیلی که دیموکراتیانی طواوا بو مسئله حکم و فعلا واشا و تتوانی او شر غوريبكا مسالي بكاريناني وتوزيع كرني دوائر انتخابي لسر آستي قضاو ناحية كان اخو لسر آستي قضا كان ورد نوي دوائر انتخابي لسر آستي محافظة كان بناوي لبرجوان دي هاولاتي بونو ديمقراطي زكرني زياتري بروساكوا بوخوي بقوزيتوا بلام وكويكا كاكاسي باسي كر مقتدى صدر شري بو قانوني هالبجارنية كرت كبر ببيسي خوي بيت بر ببري خوي وروتكي بيت نك اوي لخمي ديمقراسي وورد كردنوي زياتري عملية كبير بو برجواندي قشتي سياسي لعراق ياخد بو ريخسنوي بروسي سياسي لعراق فعلا توزيع كردن ياخد قانوني هالبجارنة كان تاراده شي زور دروازه شي اجگار بهيزا بالبشتي شي اجگار بهيزا بوي مقتدى صدر وروتكي بتوان لهر شويني شي عراقا اگر بیانوی زور با سانیت وان کرسی بیانن یعنی کرسی او دو ایرانای که لانی کم بتابتی ناو تشیع کان چون که صدر باشتر اتوانه احتیوائی دورو بری خویب که و باشتر اتوانه آراستی لانگرکانی خویب که و تصوری شکم او هلبجارنه یا خود یکی گلا پالبشتر هر گرنگکانی ام هلبجارنه با سرکوتون و حات نپیشو و بحیز بونوی جاره گیتری لمقتدى صدر مسئله یاسای هلبجار نکانا و او دشبینین که هلبجار نکان من لپیشا که آیا بچی عرسته یک دروا خاله که تر که بلای منو زور زور گرنگ باسی بکین امیش اویا که اکو ام خوبشاندانی استا ام خوبشاندان و نارضایتی و احتجاجاتانی که لعراق و گربانکان عراق هایا به درجه یکم بریتیه لطو ربونی نویه که لو نخبة سياسية كأمروج نخبة سياسية كالدواي دوزارو سيوة قرارونا طبو عراق إدارية دولة عراق كان قنشي كي حفظة صال بيصال كأمرو لشقا مكانا باكي بواني ياخد اعتباري أوناكا كشي أسرق وزيرانا أو مستلزمات حياتي بيه فلبرو النوكي ياخد رمي داخوازي خوبشاندران نارضايتي خوبشاندران بدرجية كم دجي أو نخبة سياسية شيعية كحاكم العراق ولم نيواندشا صدري شي بركة شكا مؤسساتي حيوي لدولة عراقة لنا وحكمة عراقة للاي صدرة وزوريني برلمانية أتواني زور زور شدكا أما أم دو خالة بلاي منو زور زور جرينجا خالة كي تركا جيغي بايخا كمن أماجي بيوبكم أيش أويا صدر باوري بتحديد كردني تدخل هيا نك منعي تدخل بو ماناي واتا دسورداني يرا لكاروباري ناوخو عراق صدری شو کازمی شو زور طوابی هزه سیاسی کانی تر باوانی کردی شو با سرکده کانی کردی شو باش زانن سابع المستحیلات بتوانی تو هجمونی ایران لسر عملی سیاسی لعراق بیجگاری دور خیتو بلام صدر لم مرحله اگر نزیک بونویک لگل او لگل سید سیستانی یا دروز بیا لسر اساسی تحدید کردنی تدخل کردنی زیادری ایران چون اگر تماشاب که ایکاک اکو لا ازمی در کردنی هزبیانه کان لعراقا صدر جار جار ورقیشی فرده ناو خوبشان در کانو ناو دامانی پرلمانو که دیگود منعی تدخول ایرانیش بکه دامان بینی در تحریر سالی پار یعنی نیداعاتی زور گوره نارضایتی زور گوره دجی تدخولات ایران و صدر بشگیریه کرد یعنی بجورک لجورکان صدر دیوه لرگای بانگشی یا خود او رسالهی که پیوتری تحدید کردنی تدخول ایران لکارو بارین ناو خو عراقا خوی لسید سیستانی زیگ کاتو چکا بیر ما نچه ایما سید سیستانی باوری به ولایت فقینیا و تدخلی اموری عامه اموری حکم ناکه لعراق هرچند لدوی دستلکار کشان نوی عادل عبد المهدی رئیشی فقی لناو شق یعنی لناو شیعه دروز بوا که اما یکمین تدخلی که راست و خوی لکارو باری گشتیا کسرک وزیران لسر داخوازی مرجعی بالا دستلکار بکشتو بویم پیموایا ام نزیگ بونه و جورایلی و مقایزه کردن لگل سید سیستانی لنجف و بو اما پیوندی هیا با تیروانینی صدر بو تحدید کردنی یا خودوی محدود کردنی تدخلات ایران لکاروباری ناوخوی عراقه شتیکی تر هیا بسم الله گرم بو بولم دانوی
دوای برادران ئەویش مەسلەیەوەیە پرسیارێک دوروژان لە بدایەتەوە ئەگەر سەدر بەهێز بێت چی ڕوادا؟ ئێمە وەکو کورد عێراق مۆقعمان چیە بێ لە چوارچەوەی بەهێزبوونی سەی سەدرا؟ ئەوە پرسیارێکە من پێم وایە پێویستی بە گفتوگوی جدی هەیە بەر لەوەی ئەویش بکەم. یەخشت هەیە کاکاکۆ، ئەمن وەکو مەعلومات ئەو شتاڵێم سەی سەدر تەنها پشتی بە ئێران نەبەستووە، وە سەی سەدر مختەدا سەدر تەنها ئیش لەسەر علاقاتی خۆی و دوور و درێژی لەگەڵ ئێران ناکە. مەعلوماتێکی زۆر بچووک لە ماوەکانی ڕابردووە بە تەوقیعی وەزیری خارجی عێراق، برازایەکی سەی سەدر کراوە سکرتێری یەکەمی سەفارەتی عێراق لە بریتانیا لە لەندەن. لامان وانە بێ کە ئەمەشتی شەروە ئاساییە و تەعینێکی ئاساییەوەوانە، بەڵام نەخێر سەی سەدر لەو ڕێگەیەوە دەیەوێ پەیوەندی دیبلۆماسیەکانی خۆی لە ڕێگەی دەوڵەتی عێراقەوە ڕێک بخاتەوە. جارێکی تر بە تایبەتی هەندێ کەناڵی دیبلۆماسی هەیە کە ئێمە پێمان وایە کە لەوانەیە زۆر کاریگەرێ، بەڵام بۆ دوورمەودا کاریگەریەکی زۆر زۆریە بێ، تەنانەت پەیوەندەکانی خۆشی لەگەڵ عالمی سنە، یعنی لەگەڵ دنیای عەرەبی سنە تێک نەداوە، یعنی بشێک لەوانە کە ناڕەزایەتی دەرنەبڕی بەرامبەر بە تەتبیعکردنەوەی عیلاقاتی نێوان سعودیا و عێراق سەید سەدر بووە، یعنی مقتەدا سەدر ناڕەزایەتی دەرنەبڕیەوە، یان پێی ناخۆش نییە. لەوانەیە لە دوورمەودایە تێڕوانینی خۆی و لە جێ بکاتەوە لە ناو پرۆسی حکومڕانیە دەربارەی عیلاقاتی نێوان سعودیا و عێراقە، بەڵام لەم مەرحەلەیە دژی کاسمی نەوەستایەوە کە هەندوو وەکوی هەندێک لە هێزە سیاسی شیعەکان بە ئاشکرا دژی ئەو تەتبیعە بوون و دژی ئەو کردنەوەی دەرگای نوێ گفتوگۆ و دیبلۆماسی بوو لەگەڵ سەید سەدر لەگەڵ سعودیا. راست کاک یاسین، زۆر گرنگە ئێستا باسی ئەوە بکەین کە مقتەدا سەدر دەتوانێ زۆر زیاتر بەهێز بێ یان زۆر ئاستەنگیشی لەبەردەمدان. لە ڕۆژی هەینیدا خیتابەکەی سەدر بەشێکی زۆری فۆکوس و ئەوەی لەسەر ئەوە بوو، جەختی لەسەر ئەوە بوو کە مەزهەب کە شیعە گەرێتی لە عێراقدا لەژێر هەڕەشەدایە، بەو شێوەیە هاتەوە پێشەوە. لە کاتێکدا پێشترێ ئەوەی کە مقتەدا سەدری بەهێز کردبوو ئەوە بوو کە گەندەلی هەیە و گەندەلی لە نێودەبات و دەوڵەت دروست دەکاتەوە و هەژاری لە هەژاران کەم دەکاتەوە. بەڵام ئێستا مقتەدا سەدر یانی زۆربەی بەرپرسیارێتیە داراییەکان وردە وردە وادەگرێتە دەست و هیچیشی نەتوانیوە بکات بۆ خەڵکی زیاتر لەوەی کە حکوومەتی خستە زێر قەرزێکی زۆرەوە لە وەختێکدا کە بەڕاستی عێراق پارەیەکی یەک جار زۆری بەسەرداباریوە لە دوای ڕوخاندنی ڕژێمی سەددامەوە کە بە تریلیۆنێک و 300 ملیارد دۆلار پارەی نەوتی مەزەندە دەکرێت و ئەمانە کە چی ئێستا لە دۆخێکی بەو شێوەدایە. اینجا بەڕاستی ڕاستە دیموکراتەکان زۆر بایەخ بە مەسلەی کریستیانەکانی ڕۆژهەڵاتی نێوە ڕاست نادەن وەکو کۆماریەکان کە بەشێکی زۆری سیاسەتەکان لەسەر ئەوە بەندە و دوایین سەردانی پۆمپەیۆشمان بینی بۆ ناوچەکە کە لە تورکیا تەنیا کریستیانەکانی بینی و گەڕایەوە، کەسی نەبینی لەوێ. ئەمە شتێکە کە ڕاستە هەیە، بەڵام میانی تەنانەت یەک راپۆرتی هەفتەی ڕابردوو لە ئاژانسەکان کە بڵاو بووە ئەو مەسیحیانەی کە لە بەغدا ماون دڵیان خۆش بووە کە ماون، ئێستا ئەمانیش دەڵێن کە بەڕاستی بڕیارێکی ڕاستمان نەداوە کە ماوینەتەوە، چونکو دەوڵەت لە عێراقدا بەرەو دەوڵەتێکی ئاینی مەذهبی دەڕوە، ینی هیچ سیماتێکی دەوڵەتێکی مەدەنی و ئەمانی تێدا نەماوە کەواتە ینی هەروە تەختیش نییە بۆ سەدر کە بتوانێ سەرکەوتنێکی زۆر گەورەتر لەوەی کە بەدەستی هێنا ئەمجارەت بتوانێ بەدەستی بێنێ، چونکو وەکو خۆشت گوتت عراق لە گۆڕانێکی زۆر مەسەلەن خێرادایە، ئەم مانگە لەگەڵ مانگێکی دیکە لەوانەیە شێوەیەکی دیکەبی، هەرچەندە
که امانه که تاوکو استا لانگیری مختدا سطر بونه لهمویان زیاتر پابندی حزبکی خویان یا روتکی خویان بونه اموی که استا او تقینه و دیموگرافیه که لعراق دهه که براستی زیاد بونه که یک جار زوره سنه درده چی؟ بلام عراقی که هر زورتر ده بند مثلا زور لسنه کن آواره بون بود دروی عراق و لکردستانیش نماون بلام عراق بشیوه که زور سر سرهنر زیادی کردوه جماره دانشتوانی اما نه کرتی تایبت و نه کرتی گشتی لعراق ده نه توانه هیچ بکد بووی بتوانه امانه خات سر کاره و بتوانن کاریان دست کبید لوز ای که بوشیوه دا که لانگرانی صدریش زور به زوریان هجارن امانه چه آلنگاریه کن بو صدر بو روته که صدر که اگه که افو خوی مسئله خطاب مذهبی اگه بچه ناو تفاصیل لانا بچه ناو وردکاریه و ایمه که باسی علاقه صدر و سیستانیه کن سیستانی پی ناو تن نوات سال همو اوساط شیعی بدینی و بسیاسی چاویان لو دقیقیان امریت یان لانی کم نمریت صحاتی بچه تبارو دوخه که و کتوانه اداره دانی دوخه آین یکی نمی و بشکل هم جمع جوری لناو صدر لای حکیم لولا لایران هموی شری چونیتی پر کردنوی او بوشایی که لدوی سیستانی دروسه بید على الاقل چون لکردوسان اگر با مقاربه سیاسی وری گری یعنی مرحله مع بعد طالبانی ها بو یعنی لهمو کاریزماتیک کانی دنیا بون من لایران اگر خامنه‌ای بمرید مجلس یکی 88 کسا ایشان دوزینوی جاگروی که بو او رنگ زور بو جوره که ایشان نبی برا منتقل لنجف کاریزماتیک خوی خوی دروس اکاد و بچندین سال دروس ابی هر ام سیستانی که هیا ده 15 سال یکمی مغمور ناسراو بو کاتی که زوری پیویز بو حتا دروز بو و بتایبل ده 2003 درفتی که زیرینی الماسی نگ آل زیرینی بود در کود که در کود تو دروز بید کس یک دروز نبید ناوشی علا شو روش یک و لصالح و لپین سال و لنزیکی ده سالی شب بید و جگری سیستانی بود ده سالات دین یکی پرد پرد ابه صدر مؤهلا مرشحی یکما دینیا یعنی نگ باوی که خوی شعر زای و کاریزماتی که باوی که میراتی که گوری لرحاول ناو حوزه های تیاری صدری و حوزه ناطقه کاتی خوی مرکابری که سرکی حوزه صامیته بون یا خود مرجعیتی صامیته بون و امان حاضره یک لروی تروا خطابی مذهبی ام خطا اقصانی صدر بشه که اختوکدانی خیالدانی خلقی آینی شیعه کمن آمادم یعنی او حامی مذهب بم لناو شیعه اصلا ملاحظه هی لسا عمر حکیم که بلای گندالیات شو لمذهب دور کوتوتو حزیل جنه و حزیل گنجا و حزیل کویتا و علمانیه و مدنیه زور اقصه و اقصه لکانی لسر عزیت یا و لروی جماوری دینیه که و بلام صدر ایوه اما بما خوی بسلمینه که ام هشا لناو که دینیه که و هر کوری محمد صدره و ام تلبی حوزه دوام خطابی خدماتی لدوای اوی که مالیکی موازناتی انفجاری بود جه ایراق گشت 100 ملیار 114 ملیار حالا که هیچ باش نبود یسته تنها شد خطاب قومی، خطاب مذهبی، خطاب دینی، خطاب سنه، خطاب شیعه اما تنها کرسی که لبازار رزو بخیرهی ساخ بیده و تو که کاتی نتوانی پروژه بیشکش کری و کاتی نتوانی ولاد یعنی به تصور لدوای دوز لدوای صدام سین تا اصلا مشروعی که استراتیجی گوره لعراق نکره و پردیک، سدیک، شتیک، مطارک یعنی اوی که جگه باز بی بوی لغیابی ام جمج ولاتو مجبوری دست بی جانبی که تر که اگه که جانبی سیما صدر کوتوت که برکی که قول و دجوار لگل تشرین یکان تشرین یکان تمثیلی تیاری مدنی شیعی اکان لگل تیاراتی علمانی و حتی الحادیش اسال جنوب عراق لانجامی چون لایران خلق لانجامی و رزبون على حكم ملاكان الحاد وتلياك وبيزاري لدين على خدي دين جزورة يعني اسا برور النجف كمان چنجا يعني صالانا كتشوم ابينم يعني خلق لنجف تياري الحادي ها وتياري اوي كتولن زور عجيب اللي ديك لناو قركاني نجف زور كشوكر ابيني شون يرقلاكيشن وورزبون يقل دين لخدي دين نقله لمذهب لانجامي بينيني اوهمو خرابك عريي كا
کل لسر دستی خلقی دینی لحکم رانی هات و تکای و بویا مترسی که جوره هلا سر خودشی عجیری های لانجامی فشلی تجربه حکم صدر اسخ خوی انما لم گوشش اعادی انتاجی خوی بکاته و باوی که ام بر باگیره مثلا لناو تشرین یکان لتحریر زور فوکسی کردو تسر اوی که کرو کجبه یکا و اخوان و نام اگورنا و او حالتانی که لناو گنجانا بلابو فعلا نوانا هبون وارد بون بلام هزشی اکانی ترچاوان لپوشی و ام فوکسی اخا تسری لبروی که لناو بازار ناو بازاری دینی ساغی بکاتو که امر اکری لوشتانا که و اسا حاليا بشك لو ليدوانان صدر تراويشتو افرازاتي او صراعيك لقلت شرين كان اجي دمك باوكيان بو باريزريان بو واقل بيتو قلبشين كان بيه وطبعات الزرق كوكو هشتي ايزي اشتي باريز ناردي بو حماي قربانا كان اقل اوان نبونا يسحق كلان اسا شخصت يعني كجرا ورانا توا بينجا زيان ليه بكجرا او فضل او تاكي هي بسر خوبشان درانو بلان دمك که هر کس ریخوی دیاری کرد و مسالی انتیک چو علاقه که انتیک چو صدر کوت کشتاریان کوت هینیان و ایسا للایک دو دلال لوی که آیا دست برداری ام جماوره ببید چون که امانش یشتا هیزیان دیاری نیه آیا کمنی ازور باور رو ازور بن دوام خوانی گوتاری که به هیزن سیم فتره که زور هاو پیمان و هاو درد بون لگل صدر یکان همو قوت و سری صدر لخوب شاندر و لنا رضایتی و لمعارضه کردن و لنا نخیر نخیر آیا و اوکو حکمران سرکوتونیه هیج لانیکی شیعه وکو حکمران سرکوتونین شتیه که لسایکولوجیه شیعیه که بردوام ابی خود ویناکی وکو معارضه وکو بشخوراو حتی کاتی که ظلم لکرد اکن یعنی اوان واخوان ویناکن و لسنه اکن که اوان خطریان لسره که اوان حقیان اخوری حقی بصره اخوری ادریه با کردوسان مثلا و دائما اوه شتيك بدري جاي تاريخ هيج ذيكي شيعي حكمران ناتوانيا وكو دكتاتور خوي وينابكا وكو حاكم بلكو وكو ما فخورا وشو ساو ابي خوي انتاس بكاته وما بشيك علاقه با جيهاني شيعة قريتي وليرا مقتدى ايويت يسا لقلت شرين يكان اخر خطاب مثلا دمك الله يما او بيمان اقل بيتو لقل بري اصلاحا بن واما تشرين يكان نال مدارك ترخوبشان دام كانو لناصرية أستك أوكي كاظمي شو بدم يعني أكلية بدو سرب خيان ريتو أكلية بس يقال يك بديتو كأما بور يقتنا لقتلو عام يعني بداسي صدر أكلية وال يك بديتو كبدو ما وشوني بعنا وازك أي صدر لك أوتي أجر حكومة نشن إما خومن تدخل لكن بهر حال أوه عندك وردكارية درباري إستاي صدر بلام وكو باست كرجل يكان زور زورن يعني ليك يقولوا رجل يعني كلا لنا پیش بین سر رگری کان خاله کی تر هل پیوندی هی بتشرین یکان و تا است تیاری کی مرکزی جامعی گوری کوکراب و خوبشندران نیا و آخر معلومات اویا که حتی مصطفی کاظمیش فشلی هی ناولا وی که تیاری دروس کرد لهمو گورپانکانی خوبشندران دابش بون بس سیاسی کانا حتی حلبوسی دستی تیاری هندی اندام پرلمان دستی انتیاری هندی هزی تر هن هر گروپی که بلای کاملا کاتون هندیک دعای گورانی ریشه ای ول بر هلوشانی نظام کن هندیک دعای پیداشون او اصلاح و تاکسازی کن اما مناوره که بجورک لجورک اما دوخه که بجورک لجورک هنر بر جهان دی صدره چون که او هزی رخیراوی یا رعایلیه بلام اما هنر بعنی که چند نوع انتخابات او بام پرتوازی اساب یا گمان نتوان او نتیجه بدست بین که اینه رگری کان لوی کبی بسر وزیران زور زوره لامان که تا فرصت کانیشی زورن یکی لوی رگریانه که پیوندی به بنیادی عراق وایه آخر محاوله با قدانی دولت محاوله نوری مالکی بود که بینی من با کار ساعتی که اتنی مصد و کشت نی هزارشی علی سپایکرو یعنی مالکی ایویز بریاری عراق یکسان بیا بخوی و دعمی امریکیشی هبو دعمی ایرانیشی هبو لکونگریس اگر بچیتا و چون چپلی بولی ادرا و چون رئیسکانی امریکا احاتم این بینی اما حوله فشلی کرد که آیا بدر لهم موردکار یعنی ترکه هیا که زور لرگری لمپر هیا آیا صدر اتوانیت مثلا وکو مالکی بید يعني آية شيء أكاد مثلاً أو بر إيهيد مثلاً الله يدعي ما أتفين إصلاح كان بطريقي خومان إخو مالكيش أقا إصلاح نبي ويستي إراخ يكسان كاب أخوي بلام نكفش اللي كرد تريليون يك دولاري بخسار دا ولاتي وين كرد داعشي هاد بسرا دوام صدر كوادريني يعني
یەکێک تیاری سەدری بەوە ناسراوە کە هەموو خەڵکە ئۆمیەکەی شیعان و لەسەر سەمەوتا بنیانراون سەیکە ئەو کەسانی کە بازنە یەکەمی نزیکن لە سەدرەوە هیچیان لە عمریان ناتوانن مناقەشەی قەرارێکی سەدر بکەن. سەلا عوبەیدیە، سەباح ساعیدیە و ئیلاخری هەموو ئەو کەسانی کە لە دەوری نی و ئەوانە هەمویان تەنها ئیشیان ئەوەیە شەرحی تویتەکانی سەدرەکان و هیچیان خاونی ڕوویایەکی دەوڵەتداری نین. هەر وەکو کەوادر لەناو وەزارەتەکانیش ئێستا مەسەن تۆ بێ قسە لەسەر مرەشەحێ بکەی کە ئیجماعی ڕەزامەنی ئەمریکایە بێ، ڕەزامەنی ئێرانیە بێ، خەلیجیەکان لە هەریان نەبێ، تورکەکان بەپەیوەندیان لەگەڵ هابێ، کورد و سونە پێی ڕازی بن، لەناو تەیاری سەدری کەسێکی دەوڵەتمەدار لە هەموو تەیاری سەدری خۆ سەدر خۆی ناچێت بێ بەسەر وەزیران. هەموو کەسانی لە بازنەی ئەون و هەموو کەسانەشی لە پۆستی وەزاری داینهاون و هەموو کەسانی کە تەمسیلی ئەوەکەن لە ناو پەرلەمانە هیچیان بۆ ئەوە نابن کە عقلێکی دەوڵەتداریان نەبێ، یا ڕوئیایان نەبێ، یا عیلاقاتێکی فراوانیان نەبێ، یا زمانێکی دووەم بزانن. و ئەمە هەمووی خەڵکی مەحروم و بەشخورا و نەخوێنەوار و پەراوێزخراوی شیعان کە لە دەوری حرمان کۆبوونەتەوە کە قاعیدی ئیجتیماعی و دینی مە ئەوەی ئێرانیش هەروە هاتن. یعنی لەوانەیە کاک ئەنوەر زۆر باش مێژووی کۆماری ئیسلامی خوێندوەتەوە کە هاتن وابوون، بەڕاستی کەسیان نەبوو، بەڵام ئێستاش ینی سەرڕای ئەو هەموو ململانەیە کە لەگەڵیان دەکرێ ماونەتەوە و چەکی ئەتۆمی و دروست دەکەن و پەلوپۆیان هابشتۆ بوو هەموو دەوروبەرەکەیان. ینی کاگاکو ئێمە باس لە ڕێگریەکەین، یەکێکە لە ڕێگریەکە، ئەوە هەموو نییە، ئێمە ناڵین نابێت، بەڵام وەکو ڕێگری ڕێگریەکە، ڕێگری گەورە، ڕێگری لەوە گەورەتر مەسەلەی چۆنێتی ڕێخستنەوەی عیلاقەی سەدر لەگەڵ لە ناو ماڵی شیعە، چونکە بەڕاستی بە درێژایی تاریخی حوزە شیعەکان ڕێگر بوون لەوەی باوکی سەدریش بێ بە قیادی، و ئەمە ئەو عوقدەیە کە ماوەتەوە بۆ سەدر کە ئێستا ئەوێ بە ڕای وزەرا. یعنی وەختی خۆی کە محەممەد سادق سەدر ئەلانی مەرجعیەتی خۆی کرد ماڵی حەکیم ئەیانۆ شێتە، ینی نەک ئەوەی کە ڕەخنەی لێ بکرێن، و هەموو ینی بە ڤیددیۆهەیەی سکاڵا ئەکا لەوەی بە سەوت کە چوەتە مەجلیسی سیستانی و سڵاوی لێ کردووە نەیسەندوەتەوە و مەرحەباشی نەکردووە، خۆحافسیشی لێ نەکردووە، بە بەردەوامی ڤیتۆیەکی شیعی دینی سیاسی هەیە لەسەر ئەوەی کە سەدریەکان ببنە بچنە مەوقعی قیادی، و بە بەردەوامی ئەم ڕێگریە کراوە ئێستش کە سەدر بە شێکی لەوەی کە ئەوێت قیادی بێ تعویزی ئەو عقدەیە. ئایا ئەم شیعەکان ئێستا ڕێئەدەن بۆ ڕێنادەن ڕێگە پێدانەکان پەیوەندی ئەو لەگەڵ مالکی لە دۆخێکا نەماوەتەوە قابلی سۆڵاحکردن بێ لە دوای ئەو هەموو ئەوی کە فەزاحەتیان بەیەک کردووە بەریەکەوتون. مەسەلەن هیچ هێزێک ناتوانێت پەیوەندی ئاسایی بوو سەدر ئاسایی بکاتەوە بە ئەعتیباری ئەوەی ئەسایب لە ناوسکی سەدرەوە چوونەتە دەرەوە. ئێوە باشتر ئەزان ئەو هێزانی کە تووشی ئینشقاق ئەپنەوە بە بەردەوامی لە عقدا ئەژین، یعنی وەکو تۆ چۆن قەت ناتوانی بێکێتی و پارتی قەلبەن و قالبن بکەیتەوە بەیەک لە بەرەوەی فترێکی کێتی لە ناو پارتیاتۆتە دەرەوە، لە دوای چۆن ناتوانی گۆڕان و یەکێتی بکەیتەوە بەیەک دڵیان لە یەکتر ساف بکەی، کە ئەمە سیاسیە، زۆر ئاسانترە ئەم پەیوەندیە بە بەراورد بە ئەو عیلاقە ئاڵۆزەی لە بینی سەدر و خەزعەلی هەیە فترێک لە فترەکان خەزعەلی چای بۆ موقتەدا سەدردانە، بەڵام ئێستا چووەتە مەسافی زعیمە وەکو حەسەن نەسرووڵڵا کۆنگراگرێ و حزبی هەیە و تەلەڤیزیۆن و پانزا ئەندام پەرلەمانی خۆی بینیوەتەوە. لەبەرەوە سەدر ناتوانێت تەقەبولی قەیس خەزعەلی بکا وەکو زعیم ڕۆژێک چای بۆ داناوە بە ڤیدیۆ هەیە ڤیدیۆ هەیە لێرەوە دوو عەلاقە ئەسایب عیلاقەیەەکە لە بنیاد نراوە لەسەر ئێرانی بوون و سەدرش ئەیەوێت خۆی مەرجابێ. لەبەر زۆر لەمپەر هەیە، ئەگەر وردی کەیتەوە لەگەڵ مالکی ئەمەنەی ترکیە شەمانەیە، لەگەڵ ئەسایب وایە، لەگەڵ حزب الله و سار الله و کەتایبی وەلایەکان وایە، لەگەڵ سنا، لەگەڵ کورد، ینی ئەمانە هەمووی ئەتوانین لە خانەی ڕێگریەکان، بەڵام تۆ ناتوانی بڵێ ئەمە سەد دەرسەد ئەو خاڵە نایەڵێت. زۆرم ڕێگریەکەم نامەوێنی کاتەکە هەمووی بەوە بگوژم بۆ خاتری ئەوەی بینەوە سەر ئەوەی کە کورچی لێ دێیانی ڕاست ئەگەر بێت و سەدر ڕاستە. ئەمە پرسیارە گرنگەکەی کە بەڕاستی دەمێ بیکەم، بەڵام دەمێ ئەو پرسیارە لای کاک هەڵمەتەوە دەست پێ بکەم دوای بۆ لای ئەوەی بەڕێزیش، بەڵام دەمێ ئەوە لە کاک ئەنوەر بپرسم. پێشترێ شیعەکان زۆر بەوەی کە بەعس لەوانەیە بگەڕێتەوە
مەترسیەکی زۆریان دروست دەکرد و هەمیشە یەک بوون و ئێستا مەترسی ئەوەی کێلەوانەی مەذهبەکەیان هەڕەشە دابێ و ژێر هەڕەشە لە بین چوون دابێ. ئەمە لە ناوچەکانی خۆیان دەیکەن ئێستا لە ناوچەکانی ناکۆکی لەسەر دەڵێن داعش دەگەڕێتەوە. بەو هۆیەوە بەڕاستی دەستیان بەسەر بەشێکی زۆری کوردستان داگرت و هەرچی ڕێککەوتنێکیشکە کازمی لەگەڵ هەرێمی کوردستان دەیکات و هەرچیەکیشکە عادل عەبدولمەهدی کردی بۆ کەرکووک و ناوچەکانی دیکە هیچ جێبەجێ نەکرا و ناشکرێ بەو شێوەی ئێستا بێ. لە ناوچە سونیەکان بە هەمان ئەو مەسلەی داعشەوە ئەوا دەبینین کە ناوچەی بەرفراوان لە سونە یعنی چۆڵ دەکرێن و دەیانبەن بۆ هەندێک شوێن دەڵێن گواستنەوەی شوێنی نیشتە جێبوونیان هەر بە ئاشکرایی ئەوەی کە ئەو چەند ڕۆژەی ڕابردوو بینیمان کە هەندێکیان بردن بۆ ناو ئەنبار چونکو ناوچەکانی خۆیان نەدانەوە دەست. یعنی بە هەموو شێوەیەک ئێستا شیعەکان بەرەو کەرکووک بەرەو مووسڵ بەرەو یعنی دیالە هەر شوێنێکی زۆر زۆر سونەنشینی بەربڵاو بوو بەڵام ئێستا دەبین 20 لە سەدی لەوانەیە سونەمابی لەوێ هەمووی بوو بەشی ئەو ئەمانە یعنی سیاسەتێکی زۆر زۆر منەزەم بەڕێوە دەبن. ئەوەی کە ئێستا ئەم سیاسەتە دەتوانێت زۆر بەهێستریان بکات ئەوەی کە ئێستا دەیبینین دووشتە لە ناوچەکانی خۆیان مەترسی لەسەر شیعە بوون لە ناوچەکانی دیکە هاتنەوەی داعش. ئەوە جەناب دێڵی ڕاستە لە ڕاستیە بەشێکی زۆر لە دەوڵەتانی منتەقەکەش ئەم سیاسەتیان پیادە کردو هەمیشە وەهمێک دروست دەکەن تەوە هەمێک بخۆیان دروست دەکەن تاوەکو بتوانن سەرنجی لایەن گران و خەڵکانی پێڕابکێشن مەسەلەن چ مقتەدا سەدر و چ شیعەکان کە ئەمە زۆرتر ئەم ئەجێندا و ئەم فکر و بیروباوەڕە لە ئێرانەوە سەرچاوی ورتۆ مەسەلەن ئێرانیش هەمیشە ئەواکە مەسەلەن لە شەڕەکانی ئەم دوای ئازەربایجان و ئەرمەنستان پاڵی دابوو بە ئەرمەنستانەوە کە سنوورەکانی یەکەوێتە مەترسیەوە لە کاتێکا لەبەر مەسلەی نەوت بوو کە ویست بۆریەکی نەوت لە ئەرمەنستانەوە تێپەڕێنە ئەویش بکاتە سەردەریە نەک لەبەر خاتری سنوورەکانی وەلا مەسەلەن کە دێتە سەر ڕۆژهەڵاتی کوردستان جۆرێک ترکە ئەوانە خەریکی دابەشبوونی ئێرانن و مەرجعیەت لە مەترسیایە و ئیسرائیل لە منتەقەکایە و ئەمریکای ئێران بڕوخێنێ و بلوچەکان یانێجیاب ببنەوە هەموو هەمان نەزەریەیە کە لە بە نەزەری مشیعەکانیش لە عێراقا دووبارەیەکەنەوە بۆ ئەوی کە جەناب بدووتت خۆ ئەوی کە ئێستا کە تۆڵی لە 120 دیالە سنی نەماون ئەکسەریەتی ئەو خەتە ئەکسەریەتی سنیە تاوەکوتم تاگاتە سنوورەکانی مووسڵ بۆچی ئەوە تەسفیەکرا ئەوە یەکێک بوو لە هەنگاوەکان بۆچی مەدینە سەدر و ئەوانە بەتاکرایەوە لە سنیەکان هەموو ئەمە بەرنمەیە مەسەلم بۆ معلوماتی جەنابێت لە دوای ڕوخانی ڕژێمی عێراقەوە هەموو ئەو فڕۆکەوانانەی کە ئەکسەریەتیان سنی بوون و لە شەڕی عێراق ئێرانە بەشداریان کردبوو یەک بە یەکیان لە لایەن شیعەکانەوە کرانە هەدەف کوژران ئەکسەریەتیان زیاتر لە 200 لەو فڕۆکەوانانە کوژران کە زۆربەیان سنی بوون و بەشێکی زۆر لەو قیادە سنیانەی کە لە سەدەی بەعسا بوون یەک کوژران یان ڕۆشتنە دەرەوە و ئەوەی کە جەنابی شروتت مەسەلەن جارێک بە وەهمی هاتنەوەی بەعسیەکان کە لە کاتێکا ئەسڵ و ئەساسی نەبوو بەعسێندە بە قۆت نەماوە لە عێراقەکە بتوانێت بگەڕێتەوە ڕاستە چالاکی هەبوو عزت دووری مەسەلەن دەرکەوتووە و هەرای عەلامی ناوەتەوە و مەسەلەی هاتنەوەی داعش بە نەزەری من ڕەنگە شیعەکان حەز بکەن جارێشکە بە جۆرە لە جۆرەکان ئەمە ڕووبداتەوە بۆی کە ئەوەی ماوی شەهی سنیەکان ئەو لەو منتەقانەی تر تەسفیە بکەن و کۆتاییان پێبێنن خۆچۆڵکردنی مووسڵ لە سەردەمی مالیکی لە 2014 پێناچێ مەسەلەکە تەنها هێزی ئەسکەری داعش بوو بێ هێزی بە قوتی داعش بوو بێ لەلایەکەوە
چول کردنی بو براسی چول کردنی به انقستی موصل بو بوی که او چک چکو کلو پل سربازی هنم که تا دستی داشت ولی اکشو سنیکان خودی خلقی سنی او منطقانه که اگر کل هیز سیاسی سنیکان کنیون رایتیانه کدن و رز بو بون پیانوا بو اوانه تنها مجامله گروپ شیعکانه کلنه و پرلمان و دو امتیازی خویان که او بون بوی مثلا زو کوتنه جد تأثیری داشت و ولی همان که تا مسئله اوی که اوان لگل خوان پیانوایه مثلا چون 80 سال 90 سال سنی کان حکمی عراق یان کدو کمینه سنه اسا پیانوایه به دخالتی امریکا او به دخالتی عربستان سعودی او ترکیه او چوچو یعنی سنی کان بگرنه د صلات اما یان بو دروس کدون ک چون توان پرایز یم خن و زور جاریج مثلا لجیره او لیان کرن مثلا سو استفاده لیکن و اوش واضحه که سنی کان نکر موحدنین خواهانی ایدولوژیایی که موحدی مذهبی و شیعانین ولی همان که تا ولاتانیش که پشتیوانیان لیکن لبینی ترکیه و ایران و ولاتانی کندو موحدنین گوتاری که موحدیان نیه با سنی کان و خوش دبینی که مثلا لزوربی بریار سیاسی کانه به همان شیع و شیعه کان موحدنین اوی که پیوندی به کردی شوهای درسته مثلا اوان اوان كرد بمترسيشي قورا بينن فعلا بمترسيه بينن نقوي كا وهم بي بلام زياد لبيوز قورا يكن اوي كا استا نقلن اما بوچي 320 مليار دينار بنيرين الا اما نابه هيچ هاوكاريك بنيرين بو كردستان چوكا اوانا للايك اوامانا بكري جيراو اسرائيل و امريكان بقسي اوان للايك اوامانا نو دبنو و هیچ هاوکاری حکومت عراقی نکن به نظری من امانه هموی توهم شیعه با معنوی خوی با پارزگاری لی ایدولوژیای شیعه مذهب که به نظری من اما سرطایی که مترسی و خطرناکه با اوی که جاری که تر با ایدولوژیای و مذهبی شیعه گرای لیلان لسدستی ام هیز سیاسی شیعه مترسی دارانه و قتل عامی اوی که سنیان کردو هی کرد بکن لکرکوک بیکن لخانقین بیکن لناوچکانی تر بیکن و مترسی چی گورتر بال بسر عراق بششه هر اوی که ایم اوکو جنابی شد لدو آیت نصرکاری کمال اسلامی ایران بینی من اوی که صدر خلچی پیوستینیه به نظری من اوی که جناب شد باز که لصدمی کمال اسلامی ایران لتقینوی که مجاهدین خلق اکثریتی کسایتی سیاسی کانی کوماری اسلامی ایران او کاتا تیاچون و با خودی خامنه ایش او کلوی قولشی پر ریو لو تقینویا للا مجاهدنی خلقه بلا اما که دعای بینی من هر بو فوبیایی که اسلام مترسی لسر شیعه مترسی لسر و ریگای رزگار کرنی قدس به نجف و کربلا تیه پر بینی من که شره چی نابرابر براستی با پشتیوانی امریکا و بریتانیا و یکیتی اروپا لعراق بلام نیان توانی کمار اسلامی ایران لحفتانو لحاتنی تنها سالک هات با سرکار برو خینن و دواتریش بینی من لعراق و قوتر بو استا خوی فروکی بی فروکان دروزکا و استا خوی خریکی بره منانی چکی ناوشیا ما بست موی که اول رنگ با مقتدی صدر زور قرز نبیه که توانه کم کادری باشی شیعه لیه زکانی تر رنگ بتوانه به دستی بخواه و رنگ بسدان رایوشکاری باشی هبه بلان به نظری من که اگه که اوی که مقتدی صدر توانی ویتی امهلو در فتانه بخواه تا اوی که بو خوی تا استا خوی روتکی پوسی سره وزیرانیان ور نگر توی ام پیان ندراوه لسر لاشو کلاکی او همون عدالتی و گندلی و فسادی ام هیز سیاسی شیعانی تر بردوام خطاب ده مثلا او مالیچیه او عبادیه همو امانه بجوره لجوره کن بش یک بون لگندلی و همیشه ام رخ نیکدون بش یک بون لنا عدالتی همیشه امی سویتی خوی وکو عدالت خواست نشانده به نظری من اوی که لبیدایت شاوتم حرکه یکی پوپولیستیه لبرانبر او نا عدالتي واقعي كهيا وكو كاياسين جوتي خوي وكو اي وكو خوي وكو مرجع وفرياد راسي قلاني عراق وشي اكان نشام ده بالي كاك هلمد اما بيني من لكابينكي رابردوي دكتور عادل عبد المهدي ده برپرسكي اداري هبو لوزارة اداري كوزيرش کرد بو و سرک وزیرانیش رایده گند که من راضی بوم پاره بنیرم بو حرمی کردستان بلام چند روزی بو ناوی او جنه بو منشیتی سردیری
میدیای کردستان لوی که نیده نرد اما کسی کسی که صدری بود و براستی صدر لکاتی کشپرسیه که دا لکاتکانی دی که دا زور زور پیداگیر بود لوی که دا به کردستان سزا بدره هیچ رایاله یک دبینیه و لوی که بتواره پیوندی صدرو حرمی کردستان به حزبه یا اوتا حت نسرکاری صدر یکان او لناوچونی همو پیگی کرده لعراق دا بشوی اکی گشتی که که لدوهای تشرینی 2019 تا ام دقیقه لسی جار من چومه تبغ دا هر سی جاره که ان چومه تحریر هر یکو لفتره گی دیاری کرا در باره او خطابی که گرپانه کان تشرین یکان وی که یسینش باسی کرد کاک اكو خطابی کی جواز لو خطابی کلا دوای 2003 شیعه اراستی شیعی کردوا با اراسی سنی کردوا اراسی کردی کردوا او خطاب با وربا کومل تقدیسات و کومل پیروزینیا کا شیعه بو خو دروسی کردوا و دیوی وک کالای همیشه بکاری بین اوکس العرب بکاری بین لبرابر نه ارکان دا برابر مترسکانی سر مذهبی شیعه علی عراق و سلطی شیعه علی عراق امانه هیچ باوری کم بونیه و شته کی دریش بله لسر کوردیش طبعا او تشرین یعنی ايش موقف یان بر لو بچنه موقف یعنی پیودین یان کوردو صدر تشرین یکان ايش موقفی گیرون یعنی درباره کی شکان هریمی کوردستان اصلا وان پیان وایا هریمی کوردستان او قیادی سیاسی کورد زور به خم زور به با باکانه و به با اهمیت سیری او خوبشان دانا نکا که اسل گورپانه کنی عراقان اما تروانینی خودی او قیادیانه کلو نو خی مکان من بینی مقسم نگلا کرن بنسبت اوی شوکه جنابت باست کر نمونه گی زور واضح من وستم لپیشتر تدخل یعنی مداخله پیشتر باسی بکم که اه موظفک یعنی مدیر عامک اتوانی ریگریب که لبردم منظومه اداری وزاریه که بتوانه یعنی ارککانی سرشانی خود جبجب که طبعا که اوی لعراق گذره حقیقته که ببوت ریه نظامک سیستمی که بیوت ریه دوله داخل دوله اما عراق آوه اما عراق هاوشه اوی لبنانه اما زور جار لبراورد کردنه عراق شو بینین با لبنانه و بقنانه و عطا بلقانو با لبنان اما عراق بالضبط عراق بو اراسته اتجاه هنگاوانه که خريك سيستمي دوله داخل دوله بتعاطي جسبه و من پیش موایا هجي لا مترسيكاني هاتنو بهزبوني صدر لالجارنكاني داتوا اوياك لوانيم سيستم بكا با سيستم شي امري واقع واخويها وشوي حزب الله لا تراتين بكا بناو همو مؤسسات دولتي عراقيه وتشون بي او اراسبك جالیره امام ترسیکان اگر به حزبیت صدر چیر و ده درفتی بله درفتی اوه که اما لگل صدران زیگ بینه یک من پیموایا و عقد کوملایتی که لدو زارو پینزو بینی سرکردائتی کردو شیعو سنه لدوری تاراده کو بینه و مسئله دستور من پیموایا او عقد کوملایتی بیجگاری هلوشد لسر ارزی واقع و بدوریشی نازانم اگر صدر به حزبیت اوه بیر لدسکاری کردنی بنیاد و ستراکچری دولتی عراقی دوی 2005 بکاته و کلسر اساسی دستور دار رشا اما مترسی که زور زور گوره مترسی که تیر اگر هاتو به حزب بیتا و من پیم وایا که اکو یعنی عراق برو یک رنگیه با برو وک یک کردنی که امی جوره که لاستبداد استبدادی زورینه لعراقا که دولت بو بایک یعنی همو لبو هموش تک یک رنگ بو یک بیرو بوچون بو یک توجه سیاسی بو یک بیر کردنو بو اوتوماتیکی نو دولت بر او دولتی که مستبد با بر او دولتی که استبدادی هنگاوانه. اوی که گرینگا استا آیا هیچ درفتک آسویک هیا بو ایما بیر لوب کینوا اگر صدر زوری نبو و به حزب ایما بیر لوب کن بلا برای من یعنی بوچونی من صدر هشتا امکانیتی اوی هیا که کرد خویلی نزیکاتو پر هر جنابت آگات لیبو که ایما لناوان دیده کلنه رو داوش تک ما کر بو دیداری نجف یعنی هشتا خالی نزیگ بونوی ایما کردو شیعه بگشتی و هشتا پیش موایا لگل تیاری صدریا امکانیتی نزیگ بونو من هیا بلام براستی ابی بر رؤیای جاوازو یعنی ایما تصور نکی نو رؤیایی که لدوزارو پینج من بو او قوتو عزمی که کرد لدوزارو پینج لبغداهی بو است به همان شیعه بچید لگل تیاری صدری رکتو هم بو
هێزەوە بیێ بگەڕێتەوە بەڕای من زەحمەتە وەسەی تەیاری سەدریش بەو تێڕوانینەی کە لە 2005 ئەو قورسایی کە کورتایی بوو لە بەغدایە زەحمەتە ئەو بەو شێوازە بەڵکو پێویستیمان بە یعادەی نەزەر هەیە پێویستمان بە بەخۆداچوونەوەیەک هەیە لە ڕێخستنەوەی پەیوەندیەکانمان و ئەگەر قەرار بێت سەدر خاوەن مەشروعێکی وەتەنی بێ بۆ ئینتخاباتی داهاتوو و بیەوێ عێراق بکا بە عێراقی نیشتیمانی و مەفهومی مواتنە بچەسپێنێ ئەبێ ئەویش بە تێڕوانینەکانی خۆیان دەربارەی کوردستان و ئەو خیتابە کەڕاهیەی بەداخەوە لە ناو شەقامی شیعە لە عێراقا هەیە دەربارەی کورد ئەبێ ئەو خیتابە بەڕاستی گۆڕانکاری بێت. کاگاسین، ئێمە نمونەی دەوڵەتی بنیاتنراو لەسەر دین لەو ناوچەیەدا کورد بۆ خۆی بەڕاستی ئەزموونێکی باشی لەگەڵ نیە تاوەکو ئێستاش بی. مثلاً بە هەر شێوەیەک کە قسەی لەگەڵ دەکەیت دەڵێ هەمومان مسلمانین، بەڵام لەو مسلمان بوونەدا هیچ مافێک نییە بۆ تۆ، هەمووی ئەوەیە کە تۆ گێڕایەڵ بی. ئەمە مەفهومی ملەتانی سەردەست بووە لەگەڵ دین بۆ بەکارهێنانی بەرامبەر بە ملەتەکانی دیکە. ئەوەی کە ناسنامەیەک بمینێ بۆ کوردستان وەکو نیشتیمان، ناسنامەیەک بمینێ بۆ کورد وەکوونەتەوە زۆر زەحمەت دەبی لەگەڵ سیستەم و بیرکردنەوەی بەو شێوەیەدا. زۆر جاران سەدریەکان باسی هەڵوێستەکانی سەدری باوک دەکەن، بەڵام سەدری کە ئێستا دەیبینین بەڕاستی شێوەیەکە لەوەی کە تاوکو ئێستا هەموو کورد وەختە بڵێم بە ترس و بە گومانەوە زیاتر لە هەموو ڕەوتەکانی دیکە تەماشای دەکا لە عێراقدا. جەنابی زۆر شارەزای وەزعی عێراقی، ئەم گومان و مەترسیەی کە هەیە لەلایەن کوردەوە بەرامبەر بە موقتەدا سەدر لە جێی خۆیەتی خەتەری گەورەی سەدر تەنها لەسەر کورد نییە. سەدر لە مقابلەکانی پاریا کە مسەلاحێکی بەکارێنا ڕەنگەمە دکتۆر هەڵمەت ورتر بێت لەوە کە سڵتی ئەبەوی زۆر ئەو کەلیمەی بەکارەهێنێ باوکایەتی. لە باوکایەتی شارە نظامی ئەبەویە گوێڕایەڵی هەیە، فەرزەند و باوک هەیە، ڕۆ کوڕ و باوکی، ئەنی تۆ خۆ ناتوانی لە قسەی باوکت دەرچی. ئەو ڕێگای دوور و درێژی کورت کردوێتەوە و لە جیاتەوەی تەحلیل کەی و تەفسیر کەی خۆی ئەڵێ من سڵتێکی ئەبەمەی مایێت، سڵتی ئەبەوی ئەویش ئیستینار لەسەر چی؟ ئیستینار لەسەر مەزەب، لەسەر مەرجعیەت، لەسەر ژیان، لەسەر قوربانیدانی باوکی و بنەماڵەکی. سەدر لە بیدایەتی دروستبوونی دەستوورە بە هەموو جۆرێک دژی فیدراڵی عێراق بووە و مەوقفەکانی سەجەلەوە ماوە. بەڵام سەرباری ئەوەش چۆن ئەمانە مەترسین لە فترێکە لە 2012 کورد و سەدر پێکەوە ئیشیان کردووە لە مەحوەری بەغا نەجەب، نەجەب هەولێر، دژی نووری مالیکی و موقتەدا عەتوتە هەولێر لەگەڵ کاک مەسعود پێکەوە ئیشیان کردووە. وە سەدریەکان خاڵێکی تر هەیە کە 90-95 بە پێی قسەی شارەزاکان لە داهاتی عێراق و دارایی عێراق بە فلتێری ئەمریکی ئاڕوە و لە نیوانی پارە عێراق لە ئەمریکا هین کراوە، ئاسمانی عێراق لەیەن ئەمریکاوە پارێزێ لەدا، زۆشتی عێراق هەیە پەیوەندە. بۆیە هێزێک ناتوانێت کۆنتترۆڵی هەموو عێراق بکا بەبێ ئەوەی پارتنەریانی تاوکەری هەبێ، مکەمیلاتی هەبێ. وە کورد وە سوننەوە کەمایەتیەکان و پێکاتەکان ئەمانە هەموو ئەو پێشمەرجانن بۆ هەر کەسێکە بێت. تەوان خەتەری یەکەمی سەدر لەسەر خودی شیعە دینیەکان دەست پێیەکا بازنە یەکەمی وە بەتایبەتی تر لەسەر ئەسایب بوو لەسەر مالیکی بە پلە یەکەم دواییەتەوە بۆ حەکیم، دوای پەلە هاوێ بۆ سونەکان و دوای پەلە هاوێ بۆ کەمایەتیەکان و بۆ کورد. ئێمە ڕەنگە لە بازنەی سێم و چوارەمی مەترسی بین، چونکە کۆنتترۆڵ کردنی سەدر بۆ بارودۆخەکە بەو جۆرەی کە تەعبیری لێ کردووە سڵتی ئەبەوی بەو شتەی کاڵێ من دێم شتەکان ئەگۆڕم خەتەری گەورەیە. بۆیە ئێمە ڕەنگە حکمە دوا بخوازێ لە پێشەنگ نەبین لە دژایەتی کردنی ئەو خەونە تەمۆحانە، چونکە خەڵکی تر هەیە. ئێمە پێشەوەی تا ئێستا هیچ ڕەتفعلێکی کوردی دەرنەچووە، بەس لەوەتەی سەدر باسی سەد کورسیەکە دەم و ئەشیر و دەلێ دوان زیاتر لە حەکیم و لە مالیکی و جموجوڵ و مەترسی هەیە، جموجوڵ هەیە و حراک هەیە بۆ ئەوی چۆن بەرەنگاری ئەم مەترسیێ بنەوە.
بۆ قسەکەی کاکەڵمەت لەوە تەواوە ئێمە نابێخ وابزانین ئێمە سەردەمی بارزانی و تاڵەبانی لە بەغان و بریمەر و ئەمریکا لە پشتمانەوە ئێمە خاوەنەرێمێکی بەهێزین و بەغایەکی فەوزایە ئەچین قسەکەین لەگەڵ سەدرەکانە بۆی ئەوەی ئەمانەیە بیچەسپێنی کە زۆر شتێک لە دەستورە چەسپاوە هەچە خەڵکی کوردستان بە کەمی ئەزان بەڵام بە معیار لە منتیقەکە بەراورد بە واقع عێراق زۆر دەستکەوتی گەورەن بەڵام جێبەجێ نەکراونەوە مۆزوعێکی ترە يعني اشتكي ترى بلان فعلا او دستور زو دسكوتي تي ابو كردستان ليرا ام ابي يكام جاي من رنا باش او بكتو دجاتي خود بو تطلع عدل نبري چونك ما الداني لاني كام لاني كام الداني بالوني سياسي بالوني اختبار دوام ظرف كاتي كظرف دعاي انتخابيه وهموكس هول داكا هيني خوي بكاسيم جمزول هي بو تقويص كردن يعني سنور دار كردني او خونه جمهوری جدی هەیە لە ناو شیعەکان لەوەش بگەڕێتەوە ئێمە هاوپەیمانان هەن ئێران هەیە تورکیا هەیە ئەو دەوڵەتانە عێراق بەتەنها بەڕێوە ناچێت گرەو لەسەر ئەوەیە کە عێراق تیکەیەکی گەورەترە لە سەدر لە مالیکی لە هەر کەس لە سەدام حوسێنیش بەڵە درێژەی کێشا بە 35 ساڵ بەڵام تەجروبەی حکمی تاکڕەوی حکمی خۆسەپێنی زۆر قورسە و ئەدەواتێکی گەورەی قەمعی ئەوێت کە سەدر ئێستا نیەتی ئەوە کە بتوانێت خەڵق قەمعکە بچیتە ناو تەفاسیلی هێزەوە ڕاستە ئەو سەرای سەلامی هەیە بەڵام هێزی لەو دەرتر هەن لە گۆڕەپانەکە و لەمەش گرنگتر محیطی عەرەبی ئێستا سەیرکە یعنی ئیمارات ڤیزەی ڕاگرتووە لە عێراق هین دروست بووە پشێوی دروست بووە ئەگەر بەیانی وڵاتەکانی تر زۆر بن هیچ هێزێکی شیعە کامیان زۆر رادیکاڵن حتا بەوانە حزب الله نانەوێ وا دەرکەون کە وەکو ئێران منبوزن لە جیهان تەنانەت حزب الله کە ئێستا لە بازنەی خۆی دەرچووە گەمارۆکانە چێ لەسەر هاوپەیمانەکانی لە تەیاری وەتەنی حۆر ئەوانە باسی ئەنی بێتاقەتە لەوە بۆیە ئەبێ هێمە پشت بە پەیوەندیەکانمان بەسی لەگەڵ جیهانی دەرەوە لەگەڵ کەماتیەکانی تر لەگەڵ عەرەبی سونە لەگەڵ ئەو شیعانەی کە متەزەررن لە سەدر سەرباری ئەوەش يعني اگر يك هي تفاهم لغل صدر يعني بدي بيك ترى درفت يعني اسان تربية بروي او كي ام اسا تعاملك لغل او كساني كوكيلا يعني بوكو معلومات مصطفى كاظمي زور حزك عسي صوب بيز مليارة كبنية بس شاوري جوابي صدر وعامري ومالكية مالكية رازي كردوا لغل عامري قصي كردوا شاوري دوا جوابي صدرة تو مسليك عربي هي لتو لغل وكيل معاملك يعني اصيل باش ترتا وكيل يعني ودو او کەسە کاریزم دینیە هینانە تەفاهم لەگەڵ یان ممکنە تۆ یەکسەر ئەگەیتە نەتیجەی من باشیر یعنی دەرف ناڵێم باشترە بەڵام ئەمەش خوێندنەوەیەکە یعنی واقعەکە چۆن لە 2012 کاک مەسعود لەگەڵ سەدر قەناتی کردەوە پێکەوە ئیشیانە کرد تۆ ئەگەر لەگەڵ سەدر تەفاهم بکەی ئەوی کە جەنابە دەیڵی مدیر عام و حەمید غەززی کە ئامینداری ئەنجومەنی وەزیرانە و هەموو وەزیرە سەدرەکان و هەموویان کوڕنۆشت بۆ بن بۆیە ئێستا ئێمە تەعاملەکەین لەگەڵ بریکارەکانی سەدر و عامری و کێ ئەو کاتەوە ڕوبەڕووبی ئەبییتەوە لەگەڵ ئەسڵەکە خاوەنی بڕیارەکە کاک ئەنوەر ئەگەر لەگەڵ ئەسڵەکە مامەڵە بکەین ئەو ئەسڵە ئەوەیە کە یانی کورد لەگەڵی دا بتوانێت کێشەکانی چارەسەر بکە زانی کاگاکۆ ئەم ئەسڵە بەڕێی من هیچ نیەت باشێکی نیشان نەداوە لە ماوەی ڕابردوودا بەرامبەر بە کورتەوە کاک یاسین خۆی ئەڵێ ئەوە ڕیز وزەرا چاوەڕێی موقتەدا سەدرە بۆ 320 ملیار تەنها بۆ میزانیەی کەمتر لە مانجێک ئەبێ ئەم موافقەت بکە ئەگەر خۆی حاکم و دەسەڵاتداری کولی عێراق بێ ئەوەش ناکە و پێشیوا نییە کەرک و کوردستانە ئەمان لەنە لە خیتابی ئەوانی شایە پێم وانییە و نزیک بوونەوانش کە بووە لە بینی ئەم ڕەوتانە و کورت ئاکامێکی جددی هەبوو بێزانی بۆ چووکە کێشەکە لە ئەزەلەوە ئەوان بڕۆیان بە مەسلەی مافی کوردبوون لە عێراقانیە کورد و گرفتی هەیە هیچیان گرفتی نەتەوەی بوونە لەگەڵ عەرەب بەگشتی کە تێڕوانینێکی بەشێکی زۆریان تێڕوانێکی ژۆڤیانیان هەیە و بەشێکشیان ئەو گرفتە مەسەبیە کە دێتە سەرشی ئەو سنە ئەمان ئەمەش بەکارێنن و ئێمە لە شایەدین ڕاستە یعنی ئەبێ دەدان بە واقعەتێکا بنین لە پرۆسی سیاسی عێراقا هەرێمی کوردستانیش کەم و کوڕی زۆری هەبووە و گرفتی زۆری هەیە و ڕەنگە کەم و کوڕی زۆری هەبێ کە ڕەنگە ئێستا شوێنی باسکردن نەبێ بەڵام قسەکەوێ بە نەزەری من ئەگەر ئەم گرفتانەش نەبوویایە ئەمان مقتەدا سادر و ڕەوتەکانی ئەم گرفتانیان لەگەڵ هەرێمی کوردستان دروزە کرد
خو جلاني كرد لإيران خو حاكمية يعني خو حكومة يعني خو دسالة يعني بوشي الرجال هذا زماني كردي بخواندري مثلا قسكا ويكا حاكميتي قلت ندستي مقتدى صدر بنظري من هي تشي جاواستر نية لها وشيوي ويكا لكمار إسلامي إيران بنيان دراوة وأقر دا صلاة نفوزي زياتر بي هي تشي كمتر نية لحزب الله لبنان ولحوسيا كان لبنان كويكا إيكن أولاتانا توشي صدان قرفتو مشكلة قورة كردوة ومصيبتي قورة تقينه وكشتارو أنا بنظري من أقر قرار بي طبعا رأي شخصي من أقر قرار بي مثلا يزا كردستانية كان لهر حال دا لقل مقتدى صدر يالاني تر ما مالب كان بيانا يبهيوان دي بسن من ازاني بيشتري بلان كمار اسلامي يران اما يقلا كانوا چونك تو دي قد بهمو رداواني كلا عراق الرويان داوا وهمو او ململان يعني كزور جار ولاتي يقلتو كان يا امريكا بهمو هزي خوية و سفارت امريكا بهمو هزي خوية و لبغا تو تسر كار بوي كان دي چخوان دابنين بلان دواجار هر او بو كقاسم سليماني كدويتي وتويتي رنگا پاشک شیخ لسیاست ایران بلدوی کشتنی قاسم سلیمانی ول عراق روی دابه هجمونیان کم بو بیتا و بلا همیشتا به نظر ایمن اوی قصه یکم اکال عراقا ایرانا و هیزا شیعکانیش باوی که رنگا آرای جاوستر اکن که ایرانیش ابید دستی وردان نکا لعراقا وکو امریکا بلا هم دوازار یا مشاهد یو این که لكاتك او رأي اتاران آدن دو روش دواتر اوان لتاران لكو بناوان و لهمو رودا و سياسي قرنگاني كلا عراقية تبيشوا يا مصطفى قاني يان سفير يان يكي لكاربادستاني كوماري اسلامي ايران لعراقة و امهز الشيئان كوو كاتوا و لكمترين حالة امانة مخالفي ام سياستاني كوماري اسلامي ايران نبون بويا بنظري من که بیوادارم شیعو به تابتی مقتدا صدر لو بهستر نبن که بارودوخ عراق لما خرابتر کن بلا من پیم وای عراق بم حالی استا بم سیاستی که شیعکان و مقتدا صدر رو رودگلی جیاز جیاز بر ریوی بن هیچ آسوی کی باش لعراق ساروان ناکره و پیم وای پیوندی کنش لگل کرد برا خرابتر کن و اونده که بوی هم بکره و کداوای هم کردو مثلا پاسوانی سنور بن و سنورکان و مثلا بتعبتي لموضوع كركوك هي ساز شجناكن وقوي كيسالة لكركوك رودا هرم جروبانن مثلاً كرجانادن مثلاً باريس جاريك هذي بيش مرجب شتو كركوك تيوشي أنا بشيك راسة بيوني بهريم كسانوه بلام لار حال دقسكوي كا يعمل ما هو رابر دودا نيت باشيك ما لم هذا سياسي شيء أنا ولا روتي صدر نبيني وكا أما جبن سنجل بن بو أوي كا سيجنال بن ببورا بويكا إيما مثلا بتوانين هما هنجيب كين وأقر حالتي شعابية تبيشوك أوان مثلا بتوانن لقال إدامة لقال سياستي هريم بدن و أو تيروانيني إيما همانك أوان تيروانيني كيزور سلبي وخرابيان هي الراس تيبكنوا بونا واردة لسياستا بلان بخوم قشبين نين بويكا شيعكان بو هجمون و هيمني و بو بيركرنوو و بو تأثيراتي لجركم الإسلامي إيرانو و باور رقیقینی که هیانه برانبر کرد پیمانی دوستایتی کی اکتیف و دوستایتی که بتوانی اشتباهی لبس نیته. بله. که کلمه دو رسته ها؟ چونکه که تکه تو. یک دقیقه. شتکی زور گرینگا پیوندی دار به تیپراندنی آسای قرضه. باش. تیپراندنی کردنانی بودجه عراق. طبعا که گاه کو بیرمان نشیه. او عراق لام مرحلهش توانی خوی درباز که به مسئلهیم ام قانونه. باش. بله عراق. لمستقبله که نزیکا روبروی اشکالیاتی از مایی گوری مالیه بیتا و کمن پیم وای عراق اخات سر لواری کوتن لر روی اقتصادی و کچون است خریکا بطاواتی گو بلام لو پیوندی اما یه بس یک شد کم اویش مسئله بوچی یاسای قرض تیپر رنده بوشه و بیمنتیانه ببیو حساب یک بو حرمی کروسام کهی که اکو من پیم وای نازنم که اگه سیده چون نسر اقصه لگم نه پیوندی که نا طبیعی هیا لبین حج شعبی و هرمی کروسانا من پیم وای هتاوکو او پیوندیانا آسایی نکره کاتی که من علم حج شعبی بمانا گشتی که بمانا فراوانکی که ما بستم لا او جیش که توجیه که او پیوندیانا نا طبیعی لبین هرم و حج شعبی هیا تأثیر و کاریگری کات نسر هر هنگاوی که حکمتی استای مصطفی کاظمی بیای یا خود بیر له هنگاوی دادش کات زور زور سپاس تنده کم که اکی هستین تها روزنامه نوز و هر وحا اکادیمی و هر وحا انور روزنامه بانی
ناودار و هروها کاک حلمت غریب لیکولین وانو ما مستعزان کو زور زور سپاستان دکم گفتگوی که زور زور خوشمن هبو یواداریم بتوانی لده هر توجده گفتگوی باشتر بکن زور زور سپاستان دکم سپاستان دکم.